ئێمە درێژە بە بڕگە و بابەتەکان دەدەین و گەشتینەتە تەوەری یەکەمی گفتوگۆکانی ئەمڕۆمان هەڵبەترێ ئەوە بانزین لە بەخداوە دێت نیشانەیەکە لە نیشانەکانی ئاسایی بوونەوەی تا ڕادەیەکی باشی پەیوەندەکانی نێوان هەرێمی کوردستان و عێراق شایستە دارایەکان هەنێجار ئاوا دوایە خەن و ئەهێن و ئەیوەن بەڵام هەریەت شتێک دێت کە خراپ نییە بۆ ئەوەی کە حکوومەتێرم بتوانێت موچە لە کاتی خۆیان و بەبێ لێبڕینی دابەش بکات. بەڵام هەندێک لایەن هەن ئەگە پەیوەندی بە بانگەشی هەڵبژارنی شۆبێت دانەوێت دەستکاری دەستور بکەن هەمواری بکەنەوە. ئەمەش مەترسی لەسەر کورد لەسەر دەستکەوتەکانی خەڵکی هەرێمی کوردستان دروست دەکات. بابەتی دەستکاریکردنی مافەکانی کورد لە دەستووردا تەنها سیاسی نییە، ڕەنگە کاریگەری لەسەر بودجەش هەبێ. ئەمڕۆ ئێمە تەوەری یەکەمی گفتوگوەکانمان لەگەڵ دکتۆرە نەرمین معروف کاندیدی هاوپەیمانی کوردستان دەست پێ دەکەین. سلااو لێوێ دکتۆر. دکتۆر نەرمین بەخەر بێت. سپاسدانەکەم. سەرتا باس لە و مافانەی کورد بکەین کە لە دەستوردا دیاری کراوە دیارتنی ئەو مافانە کامانن. بەڵێ بەیانیتان باش و بەیانی سەرجەم بینەرانی کەناڵە ئازیزەکەی کورسات نیوز باش بێت. هیوادارین ڕۆژێکی خۆش بێ بۆیان. دیارە دەستوری عراقی کە پێوێتێت دەستوری هەمیشەی عراق کە لە ساڵی 2005 با هەموو پێکهاتەکانی عێراق بەشدار بوون لە نووسینەوەی ئەم دەستورە نوێیە لە دوای رووخانی ڕژێمی پێشوو کوردیش وەکو بەشدارێکی سەرەکی لە نووسینەوەی دەستوری عێراقیەتیا بەشدار بووە کە خۆشبەختانە ئەم دەستورە کۆمەڵێک ماف و امتیازاتی بەخشیوە بە کورد و هەرمی کوردستان تاوان بەدڵنیایەوە بە هەموو پێکهاتەکانی تری عێراقیش کە لە نێویانە یاخود باڵبێن گرنگترینیان مەسلەی پەیوەندی دارایی و ئابوووریەکانە لەگەڵ ناوەندا کە بەپێی ئەو بەرگانەی کە لە مادەکانی دەستورە هاتووە بە تایبەتی مادەی 121 کە تیایدا باز لەوە کە پێویستە حیسەیەکی عادل هاتە دادپەروەرانە بدرێتە ئقلیمەکان هەرێمەکان لەگەڵ پارێزگاکانە کە بەشی بەڕێوەبردنی پێداویستی و بەرپرسیارەتیەکانیان بکە و بەڕەچاوکردنی احتیاجاتەکانیان دەرامەتەکانیان و هەروەها دانیشتوانیان واتە ڕێژەی دانیشتوان کە ئەمە وێ ڕایتەبان هەموو دەستکەوتەکانی تر یاخود ئەو مافانی تر کە لە ناو دەستورە جێگیر کراوە. ئەما من بەگرنگترین نیەزانم چونکە تەجروبەی ڕابردووی ئێمە هەم لە ساڵانی دوای 2005 تاکو 2014 وەرە 2014 هەتاوەکو ئێستاش سەلماندوێتی ئێمە دوو قۆناغی جیاوازمان بینی وە لە هەرێمی کوردستان لە پەیوەندیەکانمانە لەگەڵ ناوەندا. قۆناغێکیان کە تایە سەردەمی ڕەوانشاد مامجەلال بوو کە ئەم حیسە عادیلەیە بۆ هەرێمی کوردستان تەوان ڕێژەکەی دیاری نەکراوە ناو دەستورا بڵێ لە سەتا حەڤێ یا بیستە یا هەرچەندیەکە دوکە حیسە عادیلە بەڵێ ئەو کات بە هەوڵەکانی جەنابی مام لە سەتا حەڤدەی ئەم بودجێ کە پێوترێ بودجێ حکوومەتی فیدرالی کە لە پەرلەمانی عێراق و پەسەندەکرا ساڵانە ئەگەشتە هەرێمی کوردستان کە ئەمەش بە ملیارەها دۆلار و بە تریلیۆنەها دینار بوو بەڕاستی کە خۆش گوزەرانێک و ئاوادانیەکی بەخشی بوو بە هەرێمی کوردستان وە بار و ژیان و گوزەرانی هاونیشتیمانیان لە ئاسێکی زۆر باشدا بوو بەڕادەیەک تەنانەت لە هەرمی کوردستانە کەمترین ڕێژەی هەژاری و کەمترین ڕێژەی بێکاری تۆمار کرا بوو لەو ساڵانە بەپێ ئامارەکان کە هەم حکوومەتی عێراقی و هەم ڕێکخراونەوە دەوڵەتیەکانیش ئاماژەیان پێیە. بەڵام لە دوای ئەوە شەوانەیە کە لە ساڵی 2014 بەدوا بە هۆی تێکچوونی ئەو پەیوەندیە یاخود دروستبوونی جۆرێک لە گرژی لە نێوان هەرێم و لە نێوان بەغدایەوە کە بووە هۆی بڕینی بەشە بودجەی هەرێم بە ساڵانی 2014 بەدواوە تەمانەمانە هەمووی لە دوای کۆچی مام و نەخۆشکەوتنی مامەوە لێهاو کە خەیرانێکی قوڵی ئابووری لە هەرمی کوردستانە دروست کرد و حکوومەتی هەرێم نەیتوانی بەتەنها بە داهاتەکانی ناوخۆ ئیدارەی ئابووری کوردستان بدات و نەیتوانی تەنانەت موچە کە شایستەیەکی بابڵی مافیەکی ڕەوای فەرمانبەران و موچەخۆرانە نەیتوانی لە کاتی خۆیان موچە بدا و لە ناچاریشە لێبڕینی موچە پاشەکەوتی موچە بوو بە مۆدوێلێکی نوێ لە مەسلەی دابەشکردنی سیستمی موچەیە تا کۆتاییەکانی پار ساڵ و ئەم ساڵ کە خۆشبەختانە بە هۆی ئەو دانوستانانەی کەواتیمی دانوستانکاری حکوومەتی هەرێم بەسەرۆکاتی کاقوبات کە توانی پشودرێژانە جۆرێک لە ڕێککەوتن جۆرێک لە ڕێککەوتن دروستکە لەگەڵ لایەنەکانی تری عێراق و حکوومەتی عێراقیە تا بەشێک لەو شایستانەی کە مافی خەڵکی کوردستانە وەرە ناو دەستوورەوە لە مادەی 121 دەستوورە جێگیر کراوە بگاتەوە هەرێمی کوردستان بەڵام
او بندی کمپیوتر یاخ او د سواجه کمپیوتر حصه عادله بدلنیای او تحقیق نبوه چونکه اگر بینین سیر کین او رجی ک دیاری کرا ول بودجه عراقی په سال 2021 ک لسطا 12.6 دیاری کرا به ریمی کورسان ک ایمه نازنین ده ام دقه ام لسا 12 لسرت بنه مایکا ایمه بول لسطا حوه مان هبو سالانی پیش 2014 بوشی اسا لسطا 12 اما پیوندی به دانشتوان او خو ایمه دانشتوان سرجمری نه کرا ول عراق تا او کوبلین ایمه لسطا 12 لبریک ایمه لسطا 12 دانشتوان عراق بگین اما لکاته که یک دستور که دن جی پی را او کاری پی که جاره اگه همواری بکنو ایمه با پرسیاره بکین اگر نیتی اوان بانگشی هل بجاردن به بلان مادم ایت اماجی پی اینو ایکن برنامه ای که کاریان رنگ لدوی پرلمان که ایو چونه بغار روبروی ببنوانه چی دکریت بو اوی او دستوره اگر هموار کرده اوه و جور اگر نبی زیان لکول بعد ایو چی تام پیه کرده؟ بله طبعا خوی لناو دستوریشا خوشبختانه هندگ لماده تیایا که باز داد هموار کردنوی دستوره که هندگی که رنگ لروی کاتا و کاتی هاته به بونمونه تیای هاتوه که ماده کانی بابی یکم و بابی دوام دوای دو دوره انتخابی اینجا اکریت هموار بکریت و بلام بونمونه مرجع کانی هموار کردنوی باز لوا کردوه که سروک کمر لگل انجمنی وزیران پیک و اتوانن داوای همواری دستو کنیان یک لسر پینجی پرلمانی عراق اتوانه داوای همواری دستور بکا بلام خوشبختانه برگه که تیر ایتیای هر لنا او ماده دستوریانه ماده 126 حالا نبم که اله او مادانی که هاتوه او با او برگانی که لنا دستور هاتوه که پیوندیه با صلاحیت کانی اقلیمه و هموار نکریتو ببی رزامندی پرلمانی هرم و با رزامندی دانشتوان با استفتاء اگل کردوسانا که زورینی یعنی اقلی غالبی سکان ابی رزامند بن لسلی که واتا اما بو او مادانی که پیوندیه با صلاحیتی هرم وانه لنا دستوره ببی رزامندی خومن پاریز راو یعنی ببی رزامندی خومن و پرلمانی کردستان و دانشتوانی خلطی کردستان نتوان ره هموار بکریت و اما لیرانه باشه بلام ترسکل شوی ترسکل لوانه لو صلاحیتانه کپیوتر صلاحیتی حصری اتحادی و تا صلاحیتا کانی که هینی حکومتی فیدرالا که بشکل شوکان رنگا هر وکوی ماوی را بردو توانیان بشه بوجه هریمی کردستان ببرن یعنی ما ترسکل سر ایره بلام من به شوی کی گشتی الیم هموار کردنوی دستور با ایمالی نروانین با ترسوا اگر چی هند یک للاین اکان تری عراق سیدی اکان یا خود بکاری اهن رنگ با مزایده که سیاسی یا با بانگشی حل بجاردن بلان با ایمی کردیش همان داخوازی من هبه با ایما و تصرف نکین لعراق وک اوی کوالو دستوراش تک ای بدره به ایما زیاتر به لحقی خوما لبرو استاب بترسین بعد سی پیو بگرینو نه هلین دسکاریب کن نبا او حقش ما بروان نخیر ایمج لبرو ویکا بجدار بوین ل گوران کاری سیاسی و آبوری کانی امولات بجدار بوین ل خبات مان دجی دیکتاتوری دو زیاتر ل هر پیکاتی کی تری عراق ایما قربانی مان دا و ایما ص سال ام عراقی ص سال ایما دا کوچیه که این لمانوی خوام الان سر خاک و خاکی اجتماعی خوام گفت نبی شرم که این لو حقانی که واه مانه بپی توانو آوان پروژه انه به بو هم واره بیم جمع مان بی آوان دانی که انه بیم دوان مان هبی ایم از دوای حقوقی زیاد رب که این لنا عراقا اگر ایما ریگ مان پی نداره ولاتی کی سر بخو بین و ایما پابند بین بوی که ولی چهارچه ولاتی کی وکو عراقا به منی نوا اما چاره نوسی ایما کرد بیه که وقت ایما جبه دیان پروژه من هبه بو هموار کرد نوانه لبرانبر پروژه کانی اوانه و ترس من لینه بیه و بدن یکی برزیش بلام مرجه کی زور گرینگی هی اما اوی که و ایما تبابین لبینی خو مانه یک ریز بین نگ لین یک من حزب یک من چند اندام پرلمان یک من با پروژه چی اوان راضی به هندی چکن کوک نبی یعنی نبی اما لبین خو من صراعت من هبه مالک خو من رگ نخس به تو لویش پچین دانوستام کین لگل لانا کان تر لسر ماده دستوری کانو مثلا هموار کرنو دستور بعکس او اما لین با همواری دستور هبه ایمش حقوقی تر من هه رنگ لو دستور اجینه کرا به تو یم پیوس کا دوباره هموار بکری تو تا ایمش مافی ملت خو من به پاریزین لبرو با بوچونی من و کوتم باترس من نبی له هم وار کردن و بالام با آماده ساز بین بوی برنامه من بوی هبه ایمش تبینی زی خو من هبه لسر ماده کانی و به تایبتی ماده صوت چل که ما فیکی روای خلچی کردستان بو خلکی ناو چا دابره ناو کانی هرمی کردستان و تا ایسا جبه جنک راو ابه ایم ایج لسر رو بکن ام ماده کاراتر بکن و حقوقی زیادر لنا لو ماده و ماده تیر اضافه بکره بو ناو دستور تاوکو ما فی
کوردی خۆمان یاخود خەڵکی خۆمان لە دەرو هەرێمی کوردستان بپارێزین. باس لەوە کرد کە کورد ئەبێت تەباب بێت، ئەبێ ئێمەش پرۆژەمان هەبێت داکۆکی لە مافەکانی کورد بکەین، بەڵام چۆن مامەڵە لەگەڵ ئەمەیان ئەکەن؟ بەڵێ، ئەبێت چۆن مامەڵە بکەن؟ لەسەر مەسەلەی یەکڕێزی و تەبایی لە ئێستایە خۆشبەختانە طبعاً لەوە بزانم تەنها بۆ یەک جار هەڵنەبەم لە هەڵبژاردنەکانی ساڵی 2005 کورد بە یەک لیست بەشداری هەڵبژاردنەکانی عێراق کە ئەوە بەڕاستی مای خۆشحاڵی بوو کە هەموو کورد هەموو پێکهاتەکان بە یەک دەنگ بە یەک ڕەنگ لە بەغدا داکۆکییان کرد لە مافی خەڵکی کوردستان و ئەو کات کورد زۆر بەهێز بوو لەناو پەرلەمانی عێراقا و هیچ شتێک لەناو پەرلەمانی عێراقا لە پرۆژە یاسا لە هەر گۆڕانکاریەک لە هەر داواکاریەک تێنە ئەپەڕی بە تەشکیلکردنی حکومەتی عێراقیشەوە بەبێ ڕەزامەندی کورد چونکە کورد سەنگی یاخود با بڵێن دەنگی یەک لاکەرۆ بوو لە بینی دوو پێکهاتە سەرەکیەکەی تری پەرلەمانی عێراق وەکو سونە وەکو شیعە بەڵام بەداخۆ لە هەڵبژاردنەکانی خولی دووهەم و سێهەم و چوارەما بەهۆی دروستبوونی جیاکاری یاخود ماڵجیاکردنەوەی هەر یەکێک لە حیزبە سیاسیەکان بە تایبەتی حیزبە گەورەکانی هەرمی کوردستان وای کرد کە بمانەوە نەمانەوەی ئەمە حەقیقەتێکی حاشاڵ نەگرە پێگەی کورد لاواز بوو ئەگەرچی ڕەنگە بە پێی ژمارەی کورسی کەممان نەکرد بێ بەڵام کۆک و تەبانە بووین هێندەی خۆمان سەرقاڵ کردووە بە ململانێ و بە ڕکابەریەکانی ناوخۆی هەرمی کوردستان هێندە قەزیە سەرەکیەکەی خۆمانمان کارمان لەسەر نەکەوە کە ئێمە صاحبی قەزیەیەکی نەتەوایەتین قەزیەیەکی نیشتیمانی لەم عێراقەیە لەبەر ئەوە تواناکانی خۆمانمان بە فیرۆ داوە لە ململانی ناوخۆییەکانی خۆمانە بەداخەوە بەڵام بۆ ئەم هەڵبژاردنەکە خولی پێنجەمی هەڵبژاردنی عێراقا خۆشبەختانە یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان هاوپەیمانێتییەکیان دروست کردووە ئەم هاوپەیمانێتیە سەرەتایەکی باشە هەنگاوێکی زۆر گرینگە بۆ دووبارە ڕێخستنەوەی ماڵی کورد و بە تایبەتی هەرێک لەم دوو هێزە کە هەرێکیان قاعدەیەکی جەماوەری خۆی هەیە و لە ماوەی ڕابردووە لەوە دوو خولی پەرلەمانی ڕابردووە ململانەیەکی زۆر تون هەبوو لە نێوان ئەم دوو پارتەیە و لە نێوان لاینگرەکانیانە و کاریگەریەکی خراپی هەبوو لەسەر ژیان و گوزەران و مامەڵە و تەنانە ڕەفتاری کۆمەڵایەتی خەڵکیش لەگەڵ یەکترە لەگەڵ خزم و کەسوکارەکانی خۆیە بەڵام ئەگەر تێبینی بکەن بەڕێسا ئەوە دوو مانگ و نیوی زیاتری هەڵمەتی هەڵبژاردن و بانگەشە با بڵێن تێپەڕیوە بەڵام ئەبینی ئارامیەک و سەقامگیریەک سەرتابای هەرمی کوردستان و بە تایبەتی ئەم ناوچەیە گرتوتەوانێ لەبەرەوەی کە بانگەشە بە هەرێمی بە ئارامی ئەروا بەڕێوە کاریگەری خراپی نەکردە سەر ژیان و گوزەران و مامەڵەی بازار و کار و کاسبی هاوڵاتیان تەنانەت ئارامی لە ڕووی دەرونی و کۆمەڵاتی شۆ دروست کردووە بۆچی چونکە هەردوو حیزبەکە نیەتیان باشە نیەتیان ئەوەیە کە واتوانەکانی خۆیان یەک بخەن بۆ ئەوەی پێکەوە داکۆکی بکەن لە مافەکانی خەڵکی کوردستان و دەرسێک لە ڕابردوو وەرگیراوە بۆ ئەوەی کەوا ئێمە بە ململانەکانمان ناگەینە ئامانجەکانمان بۆ ئەوەی کەوا ئامانجەکانمان بەدی بێ و ئەم هەرێمی خۆمان و خەڵکی خۆمان بگەینە کەناری ئارامی پێویستە ماڵی خۆمان ڕێکخێنەوە و تەبابین هەر بۆ ئێ ئومێد دەکەین ئێمە ئەم هاوپەیمانیەتیە لە داهاتووە تەنانەت ئەگەر لە هەڵبژاردنەکانی شانە بێ بەڵام دوای هەڵبژاردنەکان لە بەغدا ببێتە چەترێکی فراوانتر هەموو لایەنەکان و هەموو پارتە سیاسیەکان و هەموو ئەندامانی پەرلەمان و کوردەکان تیایە لە ژە چەت یاکۆ ببنەوانێ بۆ ئەوەی کەوە ئێستا پێکەوەن و ئارامی لێکەوتووەتەوە و جیاوازیەکی زۆر هەیە لە بانگەشەی هەڵبژاردنی ئێستا لەوەی ڕابردوو بابەتەکە سادووسڕی نییە کە هەندێک کەس باسێکا بەڵکو ئارامی و بانگەشە دروستەکە یەکە ئێستا پێ ئەڕوا ئەمە پەیامێکی گیانووە بە هێز و لایەنەکانی تری کوردستان و بە بەغداش بڵێنەوە ئێمە ئەزموونێکی نوێ و بە جۆرێکی تری نە بەغدا خۆی یەکشت هەیە ڕاستە ئێمە لە ساڵی 1991 هەتاوەکو ئێستا ئەمە نزیکەی 30 ساڵە چەند هەڵبژاردنێ کراوە لەسەر ئاستی هەرمی کوردستان و بۆ هەڵبژاردنەکانی عێراقیش ئەم مۆدێلە کە پێشوو پێڕەوە کرا کە ڕەنگە تاڕادەیەکی زۆر ڕۆڵی پارتە سیاسیەکانیش هەبوو بێ و ئیعلامیش تاڕادەیەک ڕۆڵێکی هەبوو بێ لەوەی کەوە خەڵک وا ئەزانێ کە ئەگەر هەڵبژاردن و ئیلا بێ شەڕەپەڕۆ بێ کە لە کاتێکە ئەمە خەباتێکی مەدەنیانەیە ئەمە پراکتیزەکردنی دیموکراسیەتە من زۆر جار ئەڵێم ئابووری ئازاد لەگەڵ دیموکراسیەت دوو دیوی یەکترن کاڵین ئابووری ئازاد کە تیا کڕیار و فرۆشیار خواست و خستنەڕوو لە بازارە بە ئازادانە دەستنیشانی بڕی کڕین و فرۆشتنەکەن و ئەو نرخەی کە هەردوو لا لەسەری ڕێککەوتون بەبێتە دەخولکردن کە ئەمە هەم کڕیار ڕازیەکە هەم فرۆشیاریش ڕازیەکە و لە سیستمی دیموکراسیە ئەگەر باز لە هەڵبژاردنەکان بکەین هەمان شتە
بۆچی چونکە پارتە سیاسیەکان بەرنامە و پلان و پرۆژەی خۆیان پێشکەشەکەن بۆ دەنگدەران کاندیدەکانی خۆیان پێشکەشەکەن بۆ دەنگدەران و دەنگدەر بە ڕەزامەندی خۆی بڕیار لەسەرەوەیە کەوا دەنگ بۆ چ پارتێکی سیاسی باواتە بڕیار لەوایە کە کوان پارتە سیاسیە ئەتوانێت خواستەکانی ئەو بەدی بێنێ لەبەرەوە ئەو گۆڕانکاریانەی کە ئێستا لە کوردستان ڕوویداوە بۆ ئەوەی کە گۆڕانکاری لە شێوازی هەڵمەتی بانگەشەیان ڕوویداوە دکتۆر عەتیادیە گرنگەوەی پەیامەکە بگاوە کەوتەخەڵە ئەمە جۆرێکی نوێیە کە خۆشبەختانە ئەتوانین بڵین سەرەتایەکی باشە بۆ ئەوەی کەوا دەنگدەری ئێمە هاونیشتمانی ئێمە تێبگا پرۆسەی هەڵبژاردن شەڕەپەڕۆ نییە پرۆژەیە فکرە بەرنامەیە هەروەک چۆن لە بازاڕە ئەچێت کام کاڵایی بەدڵە ئەم کاڵایە هەیە و ئەوەشەیە ئەوە بە نرخێکە ئەوە بە نرخێکە ئەمیان کواڵیتیەکەی باشترێکە ئەمیان مۆدرنترێکە ئەمیان زەروورتیەک ئەمیان زەرور نییە بە ئازادانە کاڵاکەی خۆیە کڕێ بە هەمان شێوە لە دنیای دیموکراسیە لە هەڵبژاردنەکانە پێویستە دەنگدەر هۆشیاری ئەوەی هەبێ دەنگ با بە کوام پارتە سیاسیە دەنگدا بە کوام بەم کام کاندیدە کە ئەتوانێت خواستەکانی ئەو بەدی بێنێ خۆ دوازار هەڵبژاردن بۆ چییە بۆ ئەوەی کەوا ئێمە دەنگ بدەینە کەسانێک ببنە نوێنەری ئێمە داکۆکی لە مافەکانمان بکەن و هەر لەو کەسانەی کەوا هەڵبژێراون بتوانن دەنگ بدەن لەسەر ئەو حکوومەتەی کە باشترین خزمەتگوزاری پێشکەش بە ئێمە کات چونکە دوازار حکوومەت و دروستبوونی دەسەڵات بۆ ئەوەیە کەوا خزمەتی هاونیشتمانیان بکە کەواتە بێ بەشی ئەوەندە هۆشیاری دروست ببێت لەلای دەنگدەری ئێمە کە بەراوردێ بکات ئەم پرۆژەی ئەم حیزبە بەم شێوەیە ئەو پرۆژەیەش بەو شێوەیە لە ڕابردوو ئەم حیزبە ئەمەی بۆ کردوین لە داهاتوشا متمانەی پێکەین کە ئەوەمان بۆ بکات کەواتە ئەم هۆشیاریە زۆر زۆر گرینگە کە هەموو تاکێک هەیبێ و بۆچی چونکە هەموو هەڵبژاردنێک ئەو کەسە خەڵکانێک کا بە وەکیلی خۆی یعنی کە لە بەپێی دەستوور یاخود بەپێی ڕێنمایەکانی با بڵێن کۆمیسیۆن بێ کە بۆ نمونە لە پەرلەمانی عێراقا هەر سەد هەزار کەس یەک کورسی پەرلەمانی هەیە واتە سەد هەزار کەس ئەگەر دەنگ با بۆ پەرلەمانتارێک مانای وا سەد هەزار کەس وەکالەتی کردوتەوە بۆ ئەو کەسە لە بری ئەو داکۆکی لە مافەکانی بکە کە ئەمە بەرپرسیارەتێکی گەورەیە بەڕاستی هەموو پەرلەمانتارێکە بێت بزانێ کاتێک کە لە دوای ئەوەیکەوە دەنگ ئەدا لە ئاست ئەو متمانەی دەنگدەرەکانی خۆیە کار بکە بۆ داکۆکیکردن لە مافەکانیان بەدڵنیاییەوە ئێمە بازەوە ناکەین جیاکاری بکرێت و هەر کەس بە تائفە و تیرەیەکی خۆی بکە بەڵام دوجار ئەمە وەکالەتێکە ڕاستە وەکالەتێک نییە لە دادگا پڕکرابێت بەڵام هەر خۆی بۆ خۆی بەشداریکردنی هەموو دەنگدەرێک لە هەڵبژاردنەکانە ئەوە وەکالەتێکی کردێتەوە بەخاوەکیلێکی باش بن خەڵکتان بیر نەچێتەوانێت ئومێد دەکەین لە ئاز متمانەی ئەو کەسانەی هابین کە دەنگمان پێدا ئینشەڵا وەکاریش بۆ ئەوەکەین هەمیشە خۆش بێ مانی کوردستان سوپاس بۆ ئامادەبوونت سوپاس بۆ بەخێر بێت دوبارە سوپاس بۆ